سەرتا سڵاو من ناوم هەڵبیر عەبدولڕەزاق ڕەوفە الحمدللە توانیم پلەی چوارەم بەدەست بێنم لەسەر ئاستی هەرەم خوێندکاری کۆلێژی سەڵاحەدین ئەیوبیم سەرتا زۆر سوپاسی هەموو کۆلێژ و مامۆستا و ستافی مەکتەبەکەم بەڕاستی بە درێژای ئەمە کە زۆر یارمەتیانم و هەوڵ و ماندووبوونێکی زۆریان لەگەڵمنا تێکۆشان و ئەمەوێ زۆر سوپاسی خێزان و خێزان و خانەوادەکەم بکەم بەڕاستی بە درێژایی ئەم ماوەیە زۆر هاوکارم بوون و زۆر سوپاسی هاوڕێ و گشت ئەو کەسانە ئەکەم کە بە یارمەتیەکی بچووکیش بێ یارمەتیان ناوم. ئامۆژگاری من بۆ ئەو خوێندکارانە ئەوەیە کە ئەمساڵ لە دوانزەینان ئەچنە دوانزە ئەوەیە کە ڕاستە ساڵێکی دوور و درێژ و ماندووکەرە بەڵام هەوڵی خۆتان بەن بۆ پەڕی تواناتان و ئینشاءڵا توانن دەرجەی زۆر بەدەست زۆر بەرز بەدەست بهێنن هیوای سەرکەوتنتان بۆ خوازم.